ئەم تەوەرەمان تایبەت کردووە بە هۆکاری ڕووداوەکانی کوشتن لە چەند ڕۆژی ڕابردوودا وەکو لە هەواڵەکان ئەگەر ئاگادار بووبێتین لەگەر لە ڕۆژەکانی ڕابردوودا گوێبیستی بووبن چەند ڕووداوێکی کوشتن بوو کە زۆرینەیان پێی دەوتراکە هۆکارەکە کێشەی کۆمەڵایەتی بووە. ئێمە ئەمڕۆ ئەم تەوەرەمان تایبەت کردووە بە ئەو کێشە کۆمەڵاتیانەی کە لە نێو تاکی کورددا بوونی هەیە کە دواتر ڕووداوی جیاوازی لێ دەکەوێتەوە. دکتۆر شوان ئیسماعیل میوانی منە و پسپۆری کۆمەڵناسی ئەمڕۆ گفتوگۆی ئەم بابەتەی لەگەڵ دەکەم. دکتۆر سڵاوت لەبێ و بەیانیت باش زۆر سپاس بۆی لە بەیانی باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. ئێمە ئەپرسین بۆچی بۆ هەموو گرفتە کۆمەڵایەتیەکان پاساوێک هەیە دکتۆر؟ بانیتان باش زۆر سپاس ئەم کاتێک جەنابشت باش بە تاکیت گرفتە کۆمەڵایەتیەکان بابەتێکی سروشتیە لە ژیانی بوونەوەری کۆمەڵایەتی هەر کۆمەلگایەک بەڵام بەپێی کۆمەڵگا و بەپێی قۆناغەکانی ئەو ژینگە کۆمەڵایەتیە ڕێژەیی پێوە دیارە لە کۆمەڵگایەک لە بۆ کۆمەڵگایەکی تکە یاخود لە کاتێک لە بۆ کاتێکی تر. هەڵبەتە تاک وەکو بوونەوەرێکی کۆمەڵایەتی بە پرۆسەی کۆمەڵایەتی جیاواز تێدەپەڕێ، ئەم پرۆسە کۆمەڵایەتیە جیاوازەش زۆر جاران ئەگەر باس لە لایەنە نەرێنیەکە بکەین جۆرێک لە ڕیالستێک، جۆرێک لە واقع لە بۆ ئەو تاکە دروست دەبیتن، کاتێک ئەو واقعەی کە لە بۆ دروست بوو کۆمەڵێک خۆڕەوشتێکی نوێ لە بیر و هزری ئەو تاکە دروست دەبیتن، کاتێک ئەم خۆڕەوشتە نوێیە جۆرێک لە ئامادەسازی لۆ دەکاتن کە بەڵێ لادان یاخود تاوان وەکو ڕەفتارێکی زۆر ئاسایی و نۆرمال لە ژیانی ڕۆژانە خۆر بگرێ. کەواتە پرسیارەکە بەو جۆرەیە ئەو گرفتە کۆمەڵایەتیانە لە ناو کۆمەڵگا کێ لێی بەرپرسیارە یاخود کێ سەر هەڵدەدا؟ هەڵبەتە دەتوانین بڵێین کاتێک ڕێژەی تاوان یاخود ڕێژەی لادان لەلایەن تاکەکەس لە ناو کۆمەڵگا زیاد دەکاتن ڕێژەکەی ئەوە لێرە دەتوانین بلێین وەڵامەکەی ڕاستەوخۆ دایرێکت پەیوەندی بەوە هەیە کە بەرێک کۆمەڵگا بە ئەرکی پەروەردەی کۆمەڵاتی خۆی هەڵنەستایە. کەواتە بەو باشە جۆرەیە ئێمە کۆمەڵگا بە گشتی بەرپرسیارە. دینە سەر پەروەردە دکتۆر بەڵام لە ڕۆژانی ڕابردوودا ئێمە چەند حاڵەتێکی کوشتنمان بینی کە لە هەرێمی کوردستاندا تۆمار کرا لە شەر جیاوازەکانی هەرێمی کوردستاندا تۆمار کرا لە بەشێکی زۆر لە ڕووداوەکاندا دەوترا بەهۆی کێشەیەکی کۆمەڵایەتیەوە بۆ نمونە باوکێک کوڕەکەی خۆی کوشتووە بۆ نمونە برایەک خوشکەکەی خۆی کوشتووە زاواکەی خۆی کوشتووە یانی کێشە کۆمەڵایەتیەکان دەکرێت هێندە قوڵ ببنەوە کە کوشتنی تاکێکی لێ بکەوێتەوە، کە سەندنەوەی ڕۆحی کەسێکی نزیکتی لێ بکەوێتەوە؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە دەتوانین بە تاکید کاتێک کۆمەڵگا کۆمەڵگا نەیتوانی تاکێکی هۆشیار و تەندروست دروست بکا کەواتە کۆمەڵگا چی خێزان خێزان نەیتوانی بەو جۆرەیە مومارەسە بکاتن تاکێک دروست بکات تەندروست بیتن و هۆشیار بیتن و بە جۆرێکی زۆر ئاسایی و بە جۆرێکی زۆر تەندروست ئاڕاستەی بکە ئەو جۆرە بیرکردنەوە لێ دەکەوتەوە کەواتە ئەو تاکە لە چێ ئەم جۆرە هزرەی لەبۆ دروست بوو لە چێ ئەو هزرەی لە ناو خێزانەکەی خۆی کەسێک بکوژی یاخود بە جۆرێش کە کەسێک لە لە دەوروبەرەکەی بکوژی. ئەم هزر و بیر و بۆچوونە، ئەم باکگراوندەیە لە خودی نەبوونی یاخود لە غیابی بوونی ئەو هۆشیاریە تەندروستە دێتن کە نەمانتوانی ئەو تاکەچی تەندروست لە ناو کۆمەڵگا دروست بکەین. لۆیە زۆربەی کاتیش بوونی ئەو هەمووە فەراغە کۆمەڵایەتیە لە ناو ئەو تاکەی. کاتێک تاک فەراغی زۆرە لەناو خێزانەکەی خۆی، لەناو کۆمەڵگاکەی خۆی، کاتی زۆرە، بیر لە هەموو بابەتێک دەکاتەوە بە شێوازێکی زۆر نەرێنی، زۆر نێگەتیڤ بیری لێ دەکاتەوە. بەڵام وەرە بە پێچەوانەکەی دەتوانین برێین زۆر تەندروستە کاتێک ئەو تاکە لە ژینگەک دروست دەبی، ئەو ژینگەیە هیچ جۆرە میکانزمێک و ئامرازێکی، وەسائیلێکی، ئامرازەکانی چەک و کوشتن و و یاخود ئاڕاستەی نەشیاو لەناو ئەو خێزانە و لەناو ئەو کۆمەڵگایە بوونی نییە، جێبیست نابیتن. لۆیە تاکەکان کاتێک مومارەسەی. حەز و ئارەزووەکانی دەکاتن، ئەو حەز و ئارەزوویە بە شێوازێکی زۆر نەرێنی لەلایەن ئەو تاکەیە لەبەردەستە، کەواتە پێداویستیەکان زۆر بە ناڕێکی، زۆر بە سیستەمێکی ناڕێکخراو، ناتەنزیم لە بن دەستی ئەو تاکەیە، کەواتە ئەو پێداویستیانە کاتێک بەو جۆرەیە لە بن دەستی ئەو تاکەیە و جۆرێک لە هزر و بیرکردنەوەیشی ئامادەسازی دەکرێ، حەتمەن ئەو تاکەیە دەتوانی لە کاتێک لە کاتەکان یاخود لە هەڵوێستێک لە هەڵوێستە کۆمەڵایەتیەکان بیرکردنەوەیەکی زۆر نەرێنی لۆ دێ مومارەسەی دەکاتن. کەواتە ئەوەی کە هەڵقوڵاوی ئەم جۆرە دیاردە توندوتیژیانەیە، هەڵقوڵاوی ئەم جۆرە تاوانەیە، خودی زۆری ئەو فەراغەیە کە ئەو تاکە لە ناو کۆمەڵگا هەیتی و خودی ئەو ژینگە خێزانییە کە ئەو تاکە تێیدا پەروەردە بی. حەتمەن تەئکید ئەتوو لە خێزانێک تاکە گەورە بکەی کە ئەو تاکەیە تەنها باس لە قیەمی جوانناسی و باس لە تەندروستی و باس لە ڕێک و پێکی بکا و زۆر بە ڕێکخراوی ئەو تاکەیە پەروەردە بکا و بونیاد و کەسایەتیەکی جوانی ئەو تاکەسەیەت گەورە کردبی حەتمەن ئەو تاکەیە بیر لە ڕەفتار و لادانی ئەو جۆرە نەشیاوانە ئەو جۆرە دیاردانە ناکەنەوە بەڵام بە پێچەوانەوە کاتێک دیاردەکە لە ژینگە کۆمەڵاتیەکان بوونی هەیە لە دەرەوەی خێزانەکەش بوونی هەیە ئەو تا کەسێکی ناهۆشیاریشت هەیە تا کەسێکت هەیە کە تەندروست نییە نەماتوانێت کەسێتێکی تەندروست دروست بکەین هۆشیار دروست بکەین حەتمەن لە هەڵوێستێک لە هەڵوێستەکان بەو جۆرە بیر دەکاتەوە وەکو چ وەکو تێرکردنێکی وەکو تێرکردنێکی حەز و ئارەزووەکان لەوانەیە زۆر جار بیر بکاتەوە ئەوەش لە بوونی کات و لە فەراغی زۆری کۆمەڵایەتی ئەو تاک کەسەی. باشە دکتۆر پەروەردە خۆی لە چیدا دەبینێتەوە؟ یانی هەندێک جار حاڵەتەکان دەبینین کە هەندێک حاڵەتی نەخوازراو هەندێک تاوانی نەخوازراو کە هۆکارەکەی جیاواز لە خراپی پەروەردە بۆ هۆکاری کۆمەڵایەتی ئەگەڕێتەوە دەبینین کەسانی ڕۆشنبیرن چینی خوێندکارانن بۆ نمونە یانی پەروەردە بێ خۆی لە چیدا ببینێتەوە لە کاتێکدا خوێندکارێک چەند ساڵێک لە قوتابخانە خوێندوێتی چۆتە زانکۆ بەڵام دواتر کێشەیەکی کۆمەڵایەتی یاخود کێشەیەکی دیکە بکرێ بە بیانوێک بۆ ئەوەی ڕۆحی کەسێک بسەنێتەوە. بە دڵنیاییەوە ئەوەی کە ئەمە ئەمە لێرانە جێ جێ وەکو دێ هەڵوێستە ئەمە لە کۆمەلگاکانی ما لە کۆمەلگا ڕۆژهڵاتیەکان بە شێوازە گشتەکەی ئەوەی کە هەیە مادیەتی پەروەردەمان هەیە کەواتە گرفتمان نییە مادیەتی پەروەردەی بوونی هەیە لەوانەیە خۆی دەبینێتەوە لە کۆمەڵێک دامەزراوە کۆمەڵێک بیناسازی ئەوە لێرانە کەواتە لاریمان نییە بەڵام ئەوەی کە ئەمە گرفتە سیستەمێکی پەروەردەی تەندروستمان نییە سیستەمە پەروەردەکە لێرانە جێی پرسیارە. کەواتە تاکێک لە ناو زانکۆ، تاکێک لە قۆناغەکانی خوێندن و قۆناغەکانی فێربوون کەواتە بیر لەم جۆرە تاوانە دەکاتەوە. کەواتە ئەمە ئیشمان لەسەر چیە؟ دەبی ئیش لەسەر سیستەمی پەروەردە بکەین. لۆیە ئەو تاککەسە لەو ژینگە لەو ژینکە ئەکادیمیەی کۆمەڵێک پاڵنەر و کۆمەڵێک ڕۆلیان پێدەدا، ئەو ڕۆلەیە دەیگوازرێتەوە، بۆ نمونە بە شێوازێکی زۆر لاسا دەگوازێتەوە مومارەسەی بکاتن، کاتێک ئەمن بێبەش دەبم لە لە پێداویستێکی ژیانی خۆم، ئەوزە مەرج نییە من کەواتە کەسێکی نەخوێندەوار بم، لەوانەیە کەسێکی خوێندەوار بم، کاتێک کۆمەڵێک پاڵنەرم لە بۆ دروست دەکاتن، هەموو بیر و هۆشم لە لای چییە، هەمووی بیر و هۆشم لە لای تێرکردنی پێداویستەکانمە، بەڵام کاتێک ئەمن ئەو سیستەمە پەروەردەیە بوونی نییە، ئەو سیستەمە پەروەردەی کە ئەمە دەرێین بوونی نییە، بەڵام تەنها پەروەردەیەک پێدا تێپەڕیمە، کەواتە لێرانە ئەو پاڵنەرە ڕۆلی من دەگوازێتەوە لە قۆناغێکی زۆر ئاسایی کە بەڵێ تێیدا لادان و یاخود تاوانکردن بابەتێکی زۆر نۆرمالە مومارەسەی بکەم بەو چاوە سەیر دەکەم کەواتە ئەمە دەبی دووبارە ئیعادەی لەسەر چ بکەین ئیعادە لەسەر سیستەمی پەروەردە بکەین ئەو سیستەمە پەروەردەیە لە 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 باوان ڕادەست پێ دەکاتن کە بەڵێ بە چ جۆرێک تەنها مادیەت نییە لایەنە مادیەکەی پێداویستیەکانی تاک کەسەکان تێر بکەین و پڕ بکەینەوە کە بەڵێ نەزانین تاک کەسەکە چ جۆرە پاڵنەرێکی هەیە چونکە لۆیە کاتێک تاوان لە ڕووی سایکۆسۆسیۆلۆجی تاوان چییە؟ تاوان وزەیەکی هەڵچوونە لە هەڵچوونڕا دروست دەبیتن کاتێک ئەتوو بەردەوام کەسێکت دروست کرد کە ئەو کەسە بەردەوام هەڵچوون بوو بەردەوام لەسەر بابەتێکی زۆر سانایی هەڵوێستە کۆمەڵاتیەکان بەردەوام هەڵبچی تووڕە دەبیتن کەواتە ئەم هەڵچوونە وزە هەڵچوونە سەرەنجام دەبتە چ سەرەنجام دەکات تاوانی دەکە یاخود لادانی دەکاتن کەواتە ئەوەش لە یاسا و ڕێساکان بەدەرە قبوڵکراو نییە لۆیە ئەمە لێرانە پێویستمان بە پەروەردەکی مەعنەوییە، ئەو پەروەردە مەعنەوییەیە کە سیستەمێکی زۆر تەندروستە نەک پەروەردەکی مادی کە بەڵێ ئەمن قوتابیەکەم بەڵێ خێزانەکە دەرێ قوتابیەکەم چیتە زانکۆی لە زانکۆ قوتابیە و خوێندکارە کەواتە زۆربەی زۆری ئەو حالەتەیانەی کە هەیە لە کۆمەڵگاکانی مە بەو جۆرەی لەوانەیە ئەوڕۆکە لە لای خەڵکەکی دەکرێت کە خەڵکەکە لە لە چینێکێکە بەڵێ لە ڕووی لە ڕووی پەروەردەوە یاخود لە ڕووی خوێندەواریەوە بەڵێ کێشەی نییە. بەڵام کێشەکە لە لایەنی مەعنەوییە، لە لایەنی فێربوونە، لە لایەنی چۆنیەتی مامەڵەکردنە لەگە ئەو دیاردانە. باشە کەواتە ئەمە پەروەردەیەکی گرفتمان لە مەعنەوی و پەروەردە مەعنەوییەکە پەروەردەیەکی هەیە. تەندروست لە کەی و لە کوێوە دەست پێ ئەکات دکتۆر؟ سەرەتای دەست پێکردنی ئەم پەروەردەی کە تۆ باسی دەکەیت و بە پەروەردەیەکی دروستی ناو دەبەین لەلایەن کێوە پێویستە دەست پێ بکرێت و لە کەیەوە پێویستە دەست پێ بکرێت؟ بە دڵنیاییەوە پەروەردەی مەعنەوی لە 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 قۆناغەکانی گەشەکردنی تاکەکەس لە منداڵیەوە ڕا دەست پێ دەکا. ئەویش چێ بەرپرسیارە بەرامبەر بەوە ئەو responsible ە لە بۆ چێ دەگەڕێتەوە ئەرکە لە بۆ چێ دەگەڕێتەوە لە بۆ خودی باوان دەگەڕێتەوە. کەواتە مەگە لێرە بێین لێرە بێین ئەگەر بەراوردێک بکەین ئەو بەراوردە بکەین کە بەڵێ لە کۆمەڵگای کوردی ئەوەی کە بەرپرسیارە باوانە ئەوڕۆ دەبینین لەسەر بنەمایەکی، لەسەر پڕەنسیپەکی تەندروست بوونی زۆری پرۆسەی هاوسەرگیری بەرامبەر بە هەڵوەشانەوەی ئەو پرۆسەیە، سەرنەگرتنی ئەو پرۆسەیە، مۆفەق نەبوونی ئەو پرۆسەیە خودی ئەو باوانەیە کە ئەو تاکەسە دروست دەکات کە ناتوانێت کەسایەتیەکی تەندروست و تاکەسێکی تەندروست دروست بکا. لێرانە بەراوردەکە بەو جۆرەیە کە بابەتێکی زۆر مەنتیق و زۆر لۆجیکە. کاتێک ئەمە نەتوانین لە کۆمەڵگایەک سەرکەوتنی پرۆسەی هاوسەرگیری بە شێوازێک دەبینین ڕێژەکەی ئەوڕۆکە ڕێژەیەکی زۆر جیابوونەوەیە کە خودی ئەو جیابوونەوەیە بەرامبەر بە بە ڕێژەیەکی کەمیش سەرکەوتنی کەواتە ئەو جۆرە ڕیالستە دروست دەکاتن لە ناو خێزانەکان کە بەڵێ ئەو تاکە لۆ دروست دەکا. کەواتە خێزان وەکو هەستیارترین یەکەی کۆمەڵایەتی، وەکو هەستیارترین یەکە لە ناو کۆمەڵگا، ئەو بەرپرسیارێتە لەوێ دەست پێ دەکاتن. کەواتە چی ئەو بەرپرسیارێتەی باوان، داک و باب ئەو بەرپرسیارێتە وەردەگرن. کاتێک ئەوان ناتوانن بە شێوازێکی تەندروست تەنها بیر لە تێرکردنی مادیەتی، بیر لە تێرکردنی ڕووکەشی ستایلی تاک کەس و خێزانەکەیان دەکەنەوە کەواتە لێرانە پەروەردەیەکی مەعنەوی بوونی نییە نەیتوانیوە برادەر بیتن لەگەر منداڵەکانی نەیتوانی لێیان نزیک بی نەیتوانی هاوڕێ بی لەگەریان نەیتوانی بە جۆرێک ئاڕاستەیان بکە کە بەڵێ تێرکردنی پێداویستەکان بە چ جۆرێک دەبیتن تێرکردنی پێداویستەکان تەنها ئەوە نییە ئەمن بێمەوە لە ڕووی مادیەتەوە لێ نزیک بوونەوە هاوڕێیەتی بوون متمانە پێبەخشین، بۆ نمونە وەکو گوتمان لە دەستپێک گرفتی کۆمەڵایەتی بابەتێکی ئاسایی و خۆڕسکییە، لە هەموو کۆمەڵگایەک بوونی هەیە، هەموو تاک کەسێک رێژەیەکی هەڵچوونی تێدایە بەرامبەر بەوەی کە لەناو کۆمەڵگا یاسا و رێسەکان قبوڵکراو نییە کە پاڵنەرە رۆلی دەگوازرێتەوە لەوەی کە تاوان بکا یاخود لادان بکا، بەڵام نەک بەو رێژەییە زۆرە و بەو بیرکردنەوە ناتەندروستیە کە بەو جۆرەی کە ئەوەش سەبەب و فاکتەری یەکەمی چییە؟ خودی ئەو خێزانەیە لە ناو کۆمەڵگا کە بە ئەرکی بەرپرسیارەتی خۆی هەڵنەستایە. قۆناغەکانی گەشەکردنی منداڵ لێرانە کاتێک دەست لە قۆناغێکی دەگوازرێتەوە بۆ هەرزەکار، ئەو ڕۆلانە کێیە؟ ئەو ڕۆلانە، ئەو نزیکبوونە، ئەو پەروەردەیە خودی خێزانەکەیە، پاشان ئەو ڕۆلە سانەویە و لاوەکیانە دەست پێدەکاتن کە بەڵێ دامەزراوەکانی پەروەردە و قوتابخانە و دامەزراوە ئەکادیمییەکان کە دەست پێدەکاتن. بەڵام کاتێک ئەمە نەمانتوانیە تاکێکی داینەمۆ دروست بکەین، ئەو تاکە داینەمۆیە لە کێ دەست دروست دەبی؟ لە ناو خێزان، کارەکتەرەکە خێزان ئەو بەرپرسیارێتیە، ئەو ڕۆلە ئەرێنیە و ئەو ڕۆلە سەرەکیە دەگێڕیت. باشە یانی هەندێک جار گرفتە کۆمەڵایەتیەکان بۆ هەندێ بابەتی دیکە دەگەڕێتەوە دکتۆر دەڵێن کەسەکە بۆ نمونە کێشەیەکی دەرونی هەیە بۆ نمونە لە منداڵی کارەساتێکی ناخۆش و نەخوازراوی بەسەردا هاتووە چەندین بابەتی دیکە ئەگەر پرسیارەکە ئەوە بێ کە ئایا ئەو گرفتە دەروونیانەی کە باسیان لێوە دەکرێت دیسانەوە هۆکارەکەی ناگەڕێتەوە بۆ گرفتێکی ناتەندروستی پەروەردەیی ئەگەر پەروەردەیەکی دروست هەبێت دەروونێکی دروستیش بوونی دەبێت؟ بە تەئکید پەروەردە پەروەردە کۆمەڵایەتیەکە پەیوەستە بە چ؟ بە پەروەردە دەروونیەکە. ئەمە دایمەن کە قسە دەکەین دەرێن سایکۆسۆسۆلۆجی، واتە ئەمن کاتێک دەروونێکی تەندروستم دروست کرد لە ناو کۆمەڵگا، ئەو دەروونە تەندروستە ڕەنگدانەوەی لەسەر پەروەردەکی کۆمەڵایەتی دەبی. لە خاڵی یەکەم کە کاتێک زۆری فەراغی کۆمەڵایەتی، ئەو زۆری فەراغە کۆمەڵایەتە لای تاک دروست دەبیتن. ئەو تاکەیە کە لە ڕووی چ لە ڕووی دەروونیەوە تووشی ئەو ئەو دیاردانە دەبی. کاتێک ئەمە دەروونی تاک کەسەکە، ژینگەکی دەروونی و ژینگەکی کۆمەڵایەتیمان لە بۆ دروست نەکرد، دەروون ئاسا نەبوو، ئامادەسازمان نەکرد لە ڕووی دەروونیەوە، ئەتمە ڕەنگدانەوەی لەسەر چ دەبی؟ ڕەنگدانەوەی لەسەر خۆ ڕەوشتێک و ڕەفتارێکی زۆر ناتەندروست و ناهۆشیار دەبیتن. بەڵام کاتێک ژینگەیەکی کۆمەڵایەتیمان دروست کرد، ئەو ژینگە کۆمەڵایەتییە تاک تێیدا ئاسایی ژیانێکی زۆر ئاسایی کرد، لە ڕووی دەروونییەوە بۆ نمونە ئاسوودە بوو، بەختەوەر بوو، کامەران بوو، دڵخۆش بوو. توانی پەیوەستی و پەیوەندی کۆمەڵایەتی لەگە دەوروبەری دروست بکاتن لە ڕووی دەروونیەوە بۆ نمونە ئەو ڕەنگدانەوە ڕەفتاریەی کە جۆرێک لە کارلێکی کۆمەڵایەتی دەکاتن جۆرێک لەو گۆڕانانە دروست دەبیتن ئەم جۆرە ڕێژەییە هەڵچوونە دەروونیە کەمتر دەبتەوە کاتێک کە کەم بۆوە ڕاستەوخۆ direct چیە کاریگەری لەسەر چ دەبیتن کاریگەری لەسەر پەیوەندیە کۆمەڵاتیەکان دەبیتن کەواتە من ناتوانم کۆمەڵگایەکی تەندروست دروست بکەم ئەگەر دەروونێکی تەندروستی تاکم دروست نەکرد کەواتە ئەوەی کە بوونی هەیە بنیادی structure ی کۆمەڵگا تاکە دەبی لێرانە ئیش لەسەر چ بکەین؟ کار لەسەر ڕەفتارێکی دەروونی تاک بکەین کە بە جۆرێک ئاڕاستەی بکا، بەڵام ئەگ ئەو ڕەفتارە دەروونییە نەمانتوانییە بەختەوەری بکەین، ژینگەکی تەندروستی لە بۆ دروست بکەین، حەتمەن لێرانە کاتێک کارلێک دەکا، پەیوەندی دروست دەکا ئەو تاکەسە لەگە دەوروبەری و لە ڕووی دەروونییەوەش بۆ نموونە زۆر جێگیر نییە، جۆرێک لە load و جۆرێک لە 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 زەختی لەسەر دروست دەبیتن لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەوانەیە لە هەڵوێستێکی کۆمەڵایەتی لە جێ شوێنێک لە شوێنەکان لە کاتێک لە کاتێکان لە قۆناغ لە قۆناغەکان ئەو دیاردەیەی بە دڵ نەبی ئەو بابەتەی بە در نەبی ئەو پاڵنەرەی لە بۆ دروست بوو ئەو پاڵنەرە ڕاستەوخۆ کاریگەری لەسەر چ دەبیتن لەسەر ڕەفتارێکی نەشیاو دەبیتن لەوانەیە زۆر جار تاوان بکا بەو جۆرەی بەڵام کاتێک وەرە ژینگەکی تەندروستت لەبۆ دروست کرد لە ڕووی دەروونیەوە، لە ڕووی سایکۆلۆجیەوە جێگیرت کرد، لە ڕووی سایکۆلۆجیەوە پێداویستەکانت جێگیر کرد، لە ڕووی سایکۆلۆجیەوە ئەو کەسایەتیەت بۆ نموونە کەسێکی زۆر ئاسایی و نۆرمالت لۆ دروست کرد لەوەی کە بە شێوازێکی زۆر ئاسایی ژیان بەڕێوە بباتن، لێرانە حەتمەن کاریگەری لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانی ئەو کەسە دەبیتن لەگە ئەو پرۆسەیەی کە تێیدا دەژی کە پرۆسە کۆمەڵایەتیەکەیە لەوانەیە بە جۆرێک ئاڕاستە دەکرێتن کە بەڵێ لێرانە هۆشیار بوویتەوە ئەو تاک کەسە، ئەو هۆشیاریەش بە تەئکید بە پێی بوونی لۆجیک دەتوانیتن پێداویستەکانی خۆی تێر بکا و ڕۆلەکانیش بە شێوازێکی زۆر ئاسایی بگێڕێتن و لێرە پاڵنەرەکانیش زۆر نەرێنی نابن، پاڵنەرەکانی زۆر ئەنێری دەبن زۆر چاک. کاتێک بیر لە بابەتێک دەکاتەوە. بۆ نمونە لەوانەیە هەموومان خۆڕسکی ڕێژەیەکی پاڵنەری نەرێنیمان تێدایە لەوەی کە زۆر جاران بابەتەکەمان بە دڵ نابیت یان زۆر جاران لەوەی کە لەگە هزر و بیر و بۆچوونی مە یان زۆر جاران باشە. لەگەر لەگەر تێڕوانین و دیدگای مە یەک ناگرتەوە بەڵام کاتێک پاڵنەرەکان زۆر تەندروستن زۆر جێگیرن لەوانەیە لە جیاتی بوونی لە جیاتی بوونی زمانی لە جیاتی بوونی زمانی چەک و زمانی کولتوری توندوتیژی لێرانە زمانی چ ڕۆلی دەبی؟ زمانی گفتوگۆ، زمانی مەدەنیەت بوون ڕۆلیان دەبی. کەواتە ئەو زمانە گفتوگۆیە بە تەئکید ڕەنگدانەوەی دەبیتن لەوەی کە تاڕادەیەکی زۆریش کاریگەری لەسەر ئەو کولتوری توندوتیژیە دەبیتن کە زۆربەی کات زمانی گفتوگۆ لەناو کۆمەڵگاکانی مە شوێنگرەوەیان چیە؟ شوێنگرەوەیان زمانی چەک و زمانی هەڕەشە و بابەتی نەشیاوە. دکتۆر تۆ ئاماژەت بەوە کرد کە خێزان بناغەی پەروەردەکردنی تاکە، بناغەیەکە بۆ پەروەردەیەکی دروست کە دواتر تاکێکی تەندروست و دەروون تەندروستیش بخاتە کۆمەڵگەوە. بەڵام هەندێک جار تێبینی ئەوە دەکرێت کە منداڵ لە تەمەنێکدا پەروەردەکردنی ڕادەوەستێ، زیاتر بەلایەنی مادیدا زیاتر پەروەردەیەکی مادی دەکرێت بۆ نمونە ئەگەر چ کوڕان بێت چ کچان بێ بە نمونە وەریبگرین تا تەمەنی هەشت ساڵان تا تەمەنی نۆ ساڵان هەندێک جار لە پەروەردەکردن بەردەوام دەبن لە دوای ئەوە کاتێ دەچنە جیهانی دەرەوە پەروەردەکردنی دایک و باوک تا ڕادەیەک دەوەستێ ئامۆژگاریکردنی دایک و باوک تا ڕادەیە دەوەستێ لێرەدا کاریگەری هاوڕێ و هەندێک جار کاریگەری کەش و هەوای دەرەوە لەسەریان دروست دەبێ یانی پرسیارەکە لێرەیە ئەوەیە پەروەردەکردن کەی بوەستێنرێت؟ ئایا گرینگە پەروەردەکردنی تاک، پەروەردەکردنی منداڵ لەلایەن دایک و باوکەوە تا کەی بەردەوام بێت؟ پەروەردە پەروەردە هاوکێشەکە بەردەوامە لەگەڵ تاکە کەسی بەڵام قۆناغەکان گۆڕانیان بەسەردا دێ لەوانەیە لە قۆناغێکی زۆر سەتایی قۆناغێکی ناوەند وەربگری ماگزیمەم لەوانەیە قۆناغێکی درێژ وەربگریتن لە قۆناغەکانی جیاواز تا کاتێک تاک پێویستە یاخود لە دەرەوەی ژینگەی خێزان تاک لێرانە تێگەیشتووە بەڵام لێرانە پێویستی بە پەروەردەی چیە پێویستی بە ممارەسەکردنێکی جۆرێک لە ژینگەشکەیە کە ئەو ژینگە لەوانەیە زۆر جاران ژینگەی ئەو دامەزراوە بی کە زۆر جاران لەوانەیە تاک تەعامول و پەیوەندی لەگەر هاوڕێیەتی لە دەرەوەی ژینگە خێزانەکان دروست دەکاتن ئەوەی کە کە بوونی هەیە کەواتە لێرانەش ئەو ڕۆلە ئەو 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 کاریگەریە لەسەر تاکەر دەمینێتن تاک کاتێک لە قۆناغی پەروەردەیی تێمانگەیان تێگەیشتوو بوو. دەستە قۆناغی دەرەوەی ژینگەی خێزان هۆشیارمان کرد ئەو کاتی ساناییە لەوانەیە ئەوەندە بە جۆرێک لە جۆرەکان ترسی لەسەر نەبی جۆرێک لە لە ڕاوچێمان لەسەری نەبیتن چونکە کەسێکی هۆشیارمان دروست کردیە کەواتە ئەو کەسە هۆشیارە دەتوانیتن بە تەئکیدیش ئەم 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 قۆناغە پەیوەستی ئەو قۆناغە پەیوەندیە بەردەوام دەبیتنەوەن لە دەرەوەی خێزانەکەی ئەو جارە لینک دروست دەکا پەیوەندی دروست دەکا بەڵام کە کەسێکی هۆشیارمان دروست کرد کەسێکی تێگەیشتومان دروست کرد کەسێکی پێگەیشتوومان دروست کرد، ئەو کەسە دەتوانیم و دەزانی مامەڵە لەگە کێ دەکا و پەیوەندی کۆمەڵایەتی لەگە کێ دروست دەکا و و کێ بە شیاوی خۆی دەزانی لە ڕووی بیر و هزر و عەقڵەوە کە تێگەیشتووە. کەواتە ئەو کات ئەو پەروەردەیە بە جۆرێک دەرهاوێشتە و ئاکامە کۆمەڵایەتیەکانی لەسەر ئەو تاک کەسە بەجی دەمینێ کە لە دەرەوەی ژینگەی خێزانەکەی بەڵام ئەگە بێین پێچەوانەی ئەو هاوکێشەیە بۆ نمونە ئەو کاتی ئەو تاکەسە ناتوانیتن ناتوانیتن لە ژیانی ئاسایی دەرەوەی خێزانەکەی خۆی سەرکەوتوو بیتن بەختەوەر بی لەوەی کە لەگە چێ ممارەسەی بکە تێدەکەوی تووشی گرفت دەبی زۆربەی کات لەوانەیە بە قسەی ئەوەی کە لە دەرەوەی ژینگە خێزانە بە قسەی برادەرەکانی یاخود بە قسەی ئەو دامەزراوانەی کە ڕۆژانە ممارەسەی لێ دەکاتن لەوانەیە خەڵکانێک ئاڕاستەی بکەن ئەو خەڵکانە لەوانەیە زۆر تەندروست نەبن زۆر هۆشیار نەبن لێرانە بەو جۆرەیە کە بیرکردنەوەکەی و تێڕوانینەکەی بەو شێوازەیە کەواتە پەروەردە وەکو پرۆسەک بەردەوامە بەڵام لە قۆناغێکی ئەوەی کە لە ڕووی سایکۆلۆژی لە قۆناغێکی پێگەیشت و ئەمە لە ڕووی جەستەوە پێمان گەیان دەبتە قۆناغێکی چ تێگەیشت و قۆناغێک کە بەڵێ ئەو جارە لە ڕووی عقل و هزرەوە تێبگەینین و بەردەوام بی لەگەری کەواتە تا کەسێک لە قۆناغی چل ساڵی لە قۆناغی 45 ساڵیش پێویستی بەو قۆناغە پەروەردەیە تێگەیشتووە فێربوونە هەیە کەواتە کەواتە لەوێ پەروەردە وەکو پرۆسێک بەردەوامە کەواتە لە چێن دەرێ ئەو تاکە پێویستی بە پەیوەندی کۆمەڵایەتیە دروستی دەکات لەوان لە دەرەوەی خێزانەکەی بی زۆرجاران ئاسوودەیە لەگە خەڵکانێک لە دەرەوەی ژینگەکەی خۆی بۆن و نهێنی خۆی لە بۆ خەڵکانێک باس دەکاتن لە دەرەوەی خێزانەکەی خۆی کەواتە ئەدی ئەگەر ئەو کەسایەتیە ئەو تاکەسە بۆ نمونە نەتوانی کارەکتەر بی، نەتوانی بە جۆرێک لە جۆرەکان داینەمۆ بی لەوەی خۆی ئاڕاستە بکاتن، لۆ ئێمە زۆربەی کات دەرێین تاک دەبیتن پێش هەموو کەسێک خۆی بناسی، پێش ئەوەی کۆمەڵگا بناسی دەبی خۆی بناسی، بەڵامە کاتێک ئەمە تاکەکمان دروست کرد خۆناسی بوو لە ڕووی دەروونیەوە خۆی ناسی ئەو کاتی لە دەرەوەی خێزانەکەی خۆشی بە جۆرێکی زۆر لۆجیکانە دەتوانیتن چ جۆرە پەیوەندیەک و چ جۆرە ژینگەک هەڵبژێریتن؟ دکتۆر شڤان ئیسماعیل پسپۆڕی کۆمەڵناسی زۆر سپاس بۆی میوانی ئێمە بووی دکتۆر سپاس بۆ تەواوی زانیارەکانت. زۆر سپاس. زۆر سپاس بۆ دکتۆر شڤان ئیسماعیل پسپۆڕی کۆمەڵناسی لە دووەم تەوەری بان بەش کوردستاندا میوانی ئێمە بوو. خۆشەویستان وچانێکم دەبێت و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.